اوي او ناو تيا فيوسي با خندنگا هيو دانشتوانكي داواي زور كرنوي او خندنگا دا كان بوم نالکانيان لخندن ببش نبنو رقايان دوريان بو نزيق ببتوا دگري براي وبري پرورده كركوكيج آماجي كرد بم زوان خندنگا كا دكريت او ماموساو پيداوستي كاني بو دابين دكريت زیاتر لە پێنج مانگا خوێندنگایەك لە گەڕەکی ڕاپەڕینی یەکی شاری کەرکووک تەواو بووە بەڵام تا ئێستا ئەو خوێندنگایە بەداخراوی ماوەتەوە دانیشتوانی گەڕەکەکەش دەڵێن منداڵەکانیان ڕێگایەکی زۆرە بڕن تاوەکو وەگەنە خوێندنگاکەیان لە کاتێکدا زیاتر لە پێنج مانگا ئەو خوێندنگەیە تەواو کراوە بێ ئەوەی خوێندن تیایدا دەست پێبکات بۆیە داوا دەکەن بە زووترین کات خوێندنگاکە بەڕووی خوێندکاراندا بکرێتەوە ئەم قوتابخانەیە زیاد لە پێنج مانگا تەواو بووە حتى ئێستا هیچ ئەسەرێکی نییە کە بزان خوێندن ئەکرێ لێرە یان ناکرێ بەڕاستی حەزەکەین ئێستا کۆمەڵی منالمانەیە یعنی زۆر جێگاکەیان دوورە و ئەگەر ئەمە بکرێتەوە بۆ ئێمە گەرێ شتێکی چاکە خۆ دەزانی زروفی ئەمنیش باش نییە هەنێ منار هەیە دوور ئەڕوات کە دوور ڕۆیشت چه شی بود دوست داری؟ پیش من همیت تاوبو بابلن و تاوبو بس تا است بابلن او تلاب کنم من بخواست ندوره خوانن آخه مع خروج نیم بلاسینه او خرو خروام بزستان و هایین دیتو یعنی اونی صالح که صالح دیتو آرام تلاب کنم بوله دور بخوانن اما مکتب برام برمان و کرا و تو قینه بونه ای کنوا یعنی بونه ای کنوا با باب هم بو ما مستایش یعنی زه من تعینا زوره قبلی ما مستایش نی هر خوف تعین کن با بو اول کسادیش بو ما مستاکان شبیه من دال کارمان دەچن بۆ دوور بەڕاستی بووە ئەوەی کە بچنە قوتابخانە زیاتر لە پێنج مانگە کۆتایی پێهاتووە و هیوادارم ئەم قوتابخانە بۆ بکەن بۆ ئێمەش منداڵەکانمان بهێنەوە خوێندنگاکە لەلایەن بەڕێوەبەرایەتی بیناسازی پارێزگای کەرکووکەوە دروست کراوە و دوای دابینکردنی سەرجەم پێداویستیەکانیش ڕادەستی بەڕێوەبەرایەتی پەروەردەی کەرکووک دەکرێت عمر قادر جێگری بەڕێوەبەری گشتی پەروەردەی کەرکووکیش ڕوونی کردەوە بڕیارە لە دوای جەژنی قوربانەوە خوێندنگاکە بەڕووی خوێندکارانی ئەو گەڕەکەدا بکرێتەوە و لە ئێستاشدا لە ڕێگەی چەند لیژنەیەکەوە هەوڵ دەدەن پێداویستیەکانی خوێندنگاکە و مامۆستای بۆ دابین بکەن بەوتەی دانیشتوانی گەڕەکی ڕاپەڕینی یەك بەکردنەوەی ئەو خوێندنگایە گرفتی کەمی خوێندنگا لە گەڕەکەکە چارەسەر دەبێت و وا دەکات منداڵەکانیان ڕێگای دووریان بۆ نزیک بێتەوە زیاتر لە پێنج مانگە ئەم قوتابخانەیە کە دەکەوێتە گەڕەکی ڕاپەڕینی یەکەوە تەواو بووە بەڵام دەرگای بەڕووی خوێندکاراندا داخراوە دانیشتوانی ئەم گەڕەکەش بە هیوای کردنەوەی هەڵکەوت ئازیز کەناڵی ئاسمانی کەرکووک خوێندنی کوردی لە پەروەردەی کەرکووک بەدەست چەندین کێشەوە دەناڵێنێت و لەو چوارچێوەیەدا خوێندنگەی زانای سەرەتایی تێکەڵاو لە گەڕەکی